یک باشترین هاوڕێ دایکایەتی پیرۆستترین ئیشە دوای نەمانی دایک قەڵابێت ئەڕوخێ ژیانە لێ تێگەچێ سەرگەردان ئەبی بەڕەئی من دایک وەکو تەمەن وایە کە لە دەستت چوو کە ڕۆژ ئینجا قەدریە زانی وەڵای حەقە هەموو ساڵێ دەجێم کچە مۆدێلانە دایکیان بکردایە بە شاجوان و شاخلە چونکە بەس ئەوە لە هەموو بارودۆخێکە لەگەڵ تایە قەت پشتت تێناکات بۆ هەموو شتێکت بۆ ئەوکان هێشتا بەکەمی ئەزانێ وە تا ئێستا کەس نەیتوانی وە پاداشتی دایکی باتەوە بۆی خوای گەورە بە هەرچی خت ژێر پێی بڕۆ لە دایکێ پرسە بڵێ حەزەریت خۆ شتێکت بەسەر بێ یا مناڵەکەت ئەڵێ خۆم ئەڵێ حەزەکەم خۆم بمرم مناڵەکەم هیچی بەسەر نەیە یا باڕ ناچی ماڵی کەس نەکوژێتەوە یا خوا دایکی کەس هیچی لێ نەیە هیچی بەسەر نەیە دایک ڕووناچی ماڵە ماڵ بێ دایک تاریک و تاڵە وە لە خۆوە نەیان وتووە دایک باشترین قوتابخانەیە دایک باشترین گەنجینەیە باشترین مامۆستایە من زۆر جار بە هاوڕەکانم ئەڵێم ئەو ناز و فیزەی کە ئەیدەی بە بچی قەڵت بینەی بە دایکت دایکت قەت پیر نابێت دایک وەک شەکر وایە ژیانی خۆی ئەتوێنێتە بۆ ئەوەی ژیانی مناڵەکەی کێنی بکە وەستێن بەخوا ئەگەر هەموو قورئانت دەبەر بێت دڵی دایک باپری ئێشان دەبێت بەبێ ئیمانی ئەمری لێرەوە ئەڵێم خۆشمەوەی دایک.